لمراسمك ده با آمدبوني جماريك للپسرواني وزارتي پیشمرگا كارواني چي ديكي هاوكاري سربازي اكاني هاو پیمانان تسليمي هزاكاني پیشمرگا كرا تواني من كومالك همري سربازي كتالي و كومالك آلياتي خدميش پیشکش بكين بلیو اكاني وزارتي پیشمرگا ديارا او كومك و هاوكاريانا جورا و جورن لسال 2014 بدواوا بردوام بوا بشيوچ بچر بچر ولام استاكا الحمد لله شيوچي زور استمراري ورگرتيا بو اوي همو تشكيلات وزارت پيشمرگا پرچك بكري پر آليات بكري نسبة تكاملي لبو داوندري ام اوكو برو برايتي ميري گشتي وزبكان من اجمار نكردي بو اوي برين چاندا بلام او كاروان بردواما ولا دهاتوش بردواما استاشي كشمان لبردستا اچان روشي دهاتو آمد كاري دكري دابش دكري بسال لیوايا كان حتمين او پروسه بردوام دبي ئێمە شاوکاردە بین لە گەریان و هەماهەنگ مەبەست لە پێشکەشکردنی ئەو هاوکاریە سەربازیانە بۆ هێزەکانی پێشمەرگا لەلایەن هاوپەیمانانەوە ئەوەیە کە هێزەکانی پێشمەرگا زیاتر پرچەک بکرێن بەمبەستی پرچەکردنی هێزەکانی پێشمەرگای کوردستان هاوپەیمانان ڕۆڵێکی کاریگەر و بەرچاویان هەبوو هەیە چ لە ڕابردوو و چ لە ئێستادا بۆیە هەوڵ و هاوکاریەکانیان بە سوپاسەوە بەرز دەنرخێنین امروز لقوناغی چی ترو لچوارچوی پلان چی تری دا بشکردنی هاوکاری سربازیکان لکوگاکانی برای برایتی میره گشتی بری دو ستو چوار همری درعی شرکر و چلو دو همری اداری و چندین آلیاتی جوراو جوری سربازی دا بش دکریت سر تواوی تشکیلات سربازیکان من لوزارتی پیشمرگا با امیدی اوی بتوان رید لکاتو شوینی پیویز سوریان لور بگیه هەروەها کۆمەڵێکی تر لەو جۆرە ئالیاتانە کە بڕیارە بگەنە میرەی گشتی لە ئایندەیەکی نزیک و بە پلانێکی تر دابەشیان دەکەین وێڕای دەستخۆشی و سوپاس بۆ هێزەکانی هاوپەیمانان بۆ ئەو هاوکاریە بەنرخانە داواکارین بەردەوام بن لەو پاڵپشتە سەربازیە گرنگانە کە بۆ هێزەکانمان مایەی بەرزکردنەوەی تواناکانی بەرگریە ئەو هاوکاریە سەربازیانەی کە تەسلیمی هێزەکانی پێشمەرگا کران بریتی من لە ئۆتۆمبیلی گولەنەبڕوو و چەند پێداویستییەکی تری سەربازی هاوکارکردنی هێزەکانی پێشمەرگا لەلایەن هاوپەیمانانەوە بەردەوامیان دەبێت پاشا سەنگەر گەلی کوردستان هەولێر